ئێمە وەکو ئەم گەنجانە ئیش و کارمان بەس کافتریاگردنە و ئەوانەیە. حانوو لە 2019ەوە کافتریامان هەیە، تاکو ئێستا بایکۆت کۆرۆنا هاتووە، هیچ قەرەبوویەک نەکراوێنەوە، داوای سا پێنج پارەمان لەکەن. ئێستاش هاتوون مەزای دەست پێ کردووە، ئەڵێت لە چوار مەکتەبێکی 400 تەلەبەی ئەڵێ بە 4 ملیۆن، یعنی مەکتەبێکی 1000 تەلەبەی ئەڵێ بە 10 ملیۆن، ئەڵێ قەراری وەزیرە. ئایا وەزیر وا ئەڵێت؟ ئەم وەرەقە بەدەستمەوە کە ئەیبینیت هەموو ساڵە 100 هەزارمان بەبێ وەسڵ، وەرەقەی سپی بەشداریەکەی بە 100 هەزار، بۆشی کافتریا بگری نەیگریت 100 هەزارەکەت ئەڕوات. ئەمە لە پێناوی چییە؟ لە 2013 مەدرسە گیراوە بە لە 500 هەزار دەست پێکرا، بەڵام ئێستا بە 4 ملیۆن دەست پێکا. ئێستا ڕۆن، پێشتر ڕۆن کانتۆرە ڕۆن بە 20 هەزار بوو، ئێستا یەک کانتۆر 60 هەزارە. ئەمە ناو ئەنێن چی؟ یەک دقە مامۆستا گیان بێری کاکە گیان، بۆ نمونە کارتۆنێ بادەم بە 10,000، ئیسە کارتۆنێ بادەم 20,000، ڕۆکسیەک 15 ئیسە 24,000. هەموو عەشای گران بووە لەسەر ئێمە، حەت تەنانەت هەرچی عەشای حانوتەکشی گران بووە، چونکە هەموو عەشاکان لە دەرەوەی وڵات، هیچی لەناو خۆ دروست ناکرێت. برای بەڕێزم، لە 2019 بووە 20، ئێمە لایەنی کەم هەر مەدرسەیەک و 10 ملیۆن زیاتر گیریاوە. ئیسە داوای ئەوەکەن و 100% بدەن و 5% ئیسافەیش بدەن. بەدەر لە ئێوە ئەوان حەساب بۆ ئێمە ناکەن، داوای قەرەبوو، ئێمە داوای قەرەبووەکەین، قەرەبوومان بۆ ناکەن و 100 هەزاری وەسلیشمان لێ ئەسێنن. ئەی بابا، ئێمەش خەڵک ئەم وڵاتینە کاکە. خەڵک بۆ چیە چێ بۆ ئەوروپا؟ خەڵک بۆچی ڕاکە؟ تێگەی؟ خەڵک بۆچی ڕاکە؟ لەبەر دوانی وەکو ئەمانە. وەزیر دانیشە لە ماڵ خۆیە، تێگەی؟ کوڕ خۆی ئەنێرێ بۆ مەدرسەی نمونەی، فەقیر ئەنێرێ بۆ لای ئێمە. کاکە، کارتۆنێکی بزەوە 5000، 8000ە. لەسەر ئێمە گرانیان کردا، دوایەژێ خۆتان گرانەکەن. شتیوانیە براکەم. ئێمە داوای قەرەبووەکەینەوە، هیچ نەبێ ئەو سێ مانگەی کە کۆرۆنا بوو، 2019 بووە 20، قەرەبووی ئەو ساڵەمانە بۆ بکەنەوە. هیچ نەبێ 50%مان لێ بسێنن ئیمساڵ، یەژێ 105% ئیزافە. بەدەر لەویشا وەسلێکی 100 هەزاری ئەبڕی، ڕۆژانیش پارەت لێسێنێ. ئیتر نازانم ئەمە چەندی وەچێ. ئەم کاغەزە ئەوەی 900 هەزارەیە، ئەبێ ئیلا ئەو وەسڵتە پێ بێ. وەسڵیش نییە، ئەمە وەسڵ نەکریاوە. ئەم پارە لەواچێ 100 نەفەر بەشداری کردووە، 100 هەزاری بۆ کوێ چووە؟ دوای ئەویشا لە ئەگەر مەدرسەیە لە 100 تەلەبەی بوێ، لە 2 ملیۆنە دەست پێکەوە، چ قانونیە؟ ئێمە داوایان لێەکەین هیچ نەوێ 50%مان لێ وەرگرن، هیچ نەوێ ئیمساڵ 50%. کاکە، ئەم خەڵکە پارەی نییە، زمانی نییە ئەم وڵاتە کاکە، زمان هەڵوێستمانەوە تا مانەگرین تا ئەو کاتەی هیچ نەوێ بەدەم داواکاریەکانمانەوە تێن. ئێمەش کاکە، ئێمە خەڵکی ئەم وڵاتی نەخۆ، لە هندستانەوە نهاتینە بە قوربان، تێگەی؟ ئەوان بۆ خۆیان لە ماڵە دانیشتە. کاکە، ئێمە کەسابەتەکەین بابا، ئێمەش با سەرمان سەرگەردان خۆمان نەکەین و بڕۆین. کاکە، بێڵن دوو دینار دەرکەین کاکە، بۆ خاتری خوا، هیچ نییە کاکە. فەقیرە کشتی فەقیرە، بەخوا کەسی مەعاشی نییە. 3 ساڵە هاینە خەسارە و پێشووتریش لە خەسارێن بابا. ێژین لە ها ێژە بڕۆ شەڕ بکە، لە بێ ئیشی باشترە. کاکە، ئێمە حاکینە شەڕەکەین، ێژ ئەوە ێژە بێ منەتن. کاکە، بڕۆ دەشتۆ. کاکە، تۆ خۆت مامۆسایەکی جارانە دووت نیوە مەعاشە، کاکە، ئێستا مەعاش کاملت هەیە. ئەی ئێمە چی بکەین کاکە؟ ئێمە بۆ کوێ بڕۆین؟